دەستپێکی ئازادکردنی مووسڵە کە هێزەکانی پێشمەرگا لە میحوەری خازەر دەستیان پێ کردووە. ئازادکردنی مووسڵ یعنی نێڵانی هەڕەشە لەسەر هەرێمی کوردستان بە تەواوی هەتاکو هێزەکانی داعش لە ناو مووسڵا هەبن هەڕەشە لەسەر هەرێمی کوردستان هەیە. بۆیە ئێمە پێمان وایە بە ئازادکردنی مووسڵ و هەڵکەندنی وە لە دەستدەرهێنانی ئەرزێکی وا لە بەردەستیانە و شوێنێکی وا گرنگ لە بەردەستیانە ئەبێتە هۆی شکانی داعش لە عێراق و لە نزیکی هەرێمی کوردستانیش. ئەمڕۆ هێزی پێشمەرگەی کوردستان وەکتمان لە میحوەری خازەر هێرشەکانی دەستی پێ کردووە. ئەوە خەتی دیفاعی پێشەوەی داعشە کە خەتێکی دیفاعی بە قووەتە. ئەو خەتە دیفاعەکە لە مووسڵ و شکانیان لەو خەتە پێم وایە پێشڕەوی هێزەکان بەرەو مووسڵ ئاسانترەکات، چونکە ئەو خەتە خەتێکە کە هەموو ئیستحکاماتێکی تیاکراوە، هەموو ڕێگریەکی تیاکراوە بۆ لە بەردەمی هێرشەکانی هێزی پێشمەرگا. بۆیە من پێم وایە ئەمڕۆ ڕۆژێکە ئەگەر بە تاکید هێزەکانی پێشمەرگا سەرکەوتن بەدەستێنن و هەنگاوی یەکەمە بۆ ئازادکردنی مووسڵ. لە ڕاستیا لە بەرەبەیانی ئەمڕۆ لەگەڵ هەڵهاتنی گزنگی خۆر ئەوە مژدەیەکی زۆر خۆشە کە هێزی پێشمەرگا پێشڕەوی ئەکات و ئەوە مژدەیەکی زۆر خۆشە کە کۆتایی داعش لە مووسڵ لە دەسەڵاتی داعش لە مووسڵ کۆتایی پێدێت کە دەواازەکەی لە هێزی پێشمەرگۆ دەستی پێکردن بەیانە. ئەوە مژدەیەکە بۆ گەلی کوردستان بۆ کۆتایی هاتن بەو دوژمنەی کە گەورەترین مەترسی بوو لەسەر گەلەکەمان، لەسەر دەستکەوتەکانمان، لەسەر چارەنووسی هەموو ئەو پێکاتانەی کە لە دەشتی نیناوە و سنووری هەموو نینەوە. ئەوەی کە ئێستا ئەیبینن لە دوو قۆناغەوە هێزەکانی سربەیەکانی هەفتا و هێزەکانی پشتیوانی لێرەوە پێشڕەویەکەن بۆ سێ گوند بێت. بەپێ ئەو زانیارانی کە ئێمە هەمانە هێزەکانی داعش لە داڕوخانان، چونکە ئەبینن دڵنیا بوون لەوەی لە 100% لە ناوچەکە دەرئەکرێن وە کۆتاییان پێێت و هیچ ئومێدیشیان نەماوە و هیچ ورێکیشان نەماوە بۆی کە لە دەسەڵات بمێنن. ئەمە بە کاتێکی کەم لە 175 ئامانجەکانمان پێکاوە بۆ خۆتانە بینین وورەی پێشمەرگە هاوارەکەین کە نەڕۆن پەلە نەکەن لە بەرع بۆ سارێ مفەخەخ ئەبینن هەتا ئێمە هاوارەکەین ئەوانە گەنە سەر ماڵەکان. زۆر ورەی بەرز زانیاریمان لەسەریان هەیە، زانیاری وردمان لەسەریان هەیە، هەم لە ڕێگای هەموو سەرچاوە و شتی تریشمانەیە کە جۆمان لە دەنجیانە کە ڕائەکەن داوای قووەتەکەن کەس بەهانایانەوە نایە داوای خەڵکی ئینتیحاریەکەن یعنی لە ئینهاران. دڵنیایەوە دەمێنینەوە ڕادەستی هیچ هێزێکی ناکەین و هێزی پێشمەرگەی لێبێ و هەموو ماڵەکانی ژەگەڕێنەوە شوێنی خۆیان